بەس یەک قسە لە وەزیر دارایی دەرێ دەتوانی لە خۆی یەک مانگ یەک مانگ مووچە وەرنەگری ماڵ و ژیان و بژی ژیان و ماڵ و منداڵی پێی بەڕێ دەڕوا هین ئەو مانگی 9 ملیۆن وەردەگری ئێبێ 285 هەزارە. هەتا ئێستا ئەو جوابمان ناوەتەوە جوابین بۆ نادەین کە ئەمە دەرێن وەڵا ئیش ناکەین مادەم. ئەوە شەش مانگ لە حەفت مانگ دەڕوا ئەوەمانە وەرنەگرتیە مووچەمان وەرنەگرتیە وەزعمان لە ئەو پەڕی خراپیە باشە بەس یەک قسە دەرێن ساحب کۆمپانیەکەمان دەرێ دارایی لەو ئیمزا ناکا بەس یەک قسە لەو وەزیر دارایی دەرێم دەتوانی لەو خۆی یەک مانگ یەک مانگ مووچە وەرنەگری ماڵ و ژیان بژی و ژیان و ماڵ و منداڵی پێی بەڕێ دەڕوا هین ئەو مانگی 9 ملیۆن وەردەگری ئێمە 285 هەزارە یعنی دەرگامانش نێشتە لێ نەدەن کەس بەهانامان نەیە 50 تەلەفزیۆن جار هاتێ تەسویرمانی کردیە هیچ کەس بە هانامان نایە نازم چ دەرگایە ئەوەی بکەین ئەوە ئەوە ڕەمەزانەوە جەژنێتێ والله کەسمان دینارێک پێمان نییە یعنی کاکە هیچمان ناوێ مادی بۆ خۆمان پێمان دەن حەقی خۆمانە والله هاتین سکاڵە بکەین من نازانم مشکلەکە لە چێ دەمی دەرەمانەوە یعنی یەکی بەدەستمان دەنگمان بگەنێ دەجێیە حەلی لەومان بکەن حەلمان چیەوە حەفت مانگە کاکە ئاخر یەکێ بە چی بژیێن ئێمە هیچ هیچ بژی و ژیانێک ترمان نییە هەر ئەوەمانە. بەڕێز شەش مانگە کرێکارەکان موچەیان وەرنەگرتیە پێمان پێیان دەرێن موچەمان دەنێ دەرێن وەڵا ئەمە لۆمان سەرف ناکرێ ئەمەش نادەینن بۆ حکومەت لۆمان سەرف ناکا چەکەکەمان وەرگرتێ چەکەکەمان لۆ سەرف نابێ هەتا ئێستا ئەو جوابمان نادەتەوە جوابین بۆ نادەینەوە کە ئەمە دەرێن وەڵا ئیش ناکەین مادەم درێن وەڵا گە ئیش ناکەن بچنەوە مارە دەبی ئانگۆ ئێکسەر ئەوەی بکەن بڕۆنەوە نەفەرتان لە جێی دابنێن وەڵای جا هەم هیچمان لە باشیان یانی لە ئەوان ناین لەو پەڕی خراپی هەم هیچیان لە ئەوەی نایەن لە دەورەمەندیان نایەتە ئیروکانە کرێکاری بکە کرێکارین بە هەموو نۆحە ئیشەکانمان پێ دەکەن ئۆکسجینە کرێکاریە ینی برێن تەنزیفاتە هەموو نۆحە کارەکان دەکەین. کارمەندانی کۆمپانیای ڤێری کلین لە نەخۆشخانەی شەهید دکتۆر خالید ماوەی شەش مانگە کرێکانمان نەدراوە و هەموو مانگانیش ئەو هەفتەینە ئەو هەفتەیمان پێدەکا مەسول کۆمپانیاکە زۆر زۆر ینی لێمان بێمنەتە لە هەموو شتەچی لە محکمەی شکاتمان کردیا هەر بێمنەت بووە لە ڕیاسەی داوامان کردیە لە حەقی خۆمان هەرێ یعنی ڕیاسەش پشتگیری نەکردینە چیتینە قایم قام ئەویش هەر جوابی نەدایتینەوە گوتیان شتەکەتان لە وەزارەتەوە ڕاگیرەیە تەلەفۆنمان لۆ وەزارەت کردی وەزارەت دەرێ ئەمە هەموو مانگانە پارەی خۆمان ناردیە لە بۆ وەک کۆمپانیا وەک ئیدارەکانی سنووری شاری کوێ کەچی چەند جاریکە تەلەفۆنمان لە بۆ وەزارەتی تەندروستی کردیە لە بۆ سەحی کۆیە کردیە کە هیچ بە هیچ نوعەکی پشتگیری میان نەکردیە. داواکاریمان ئەوەیە ئێمە وەکو کرێکارانی کۆمپانیای ڤێری کلین و لە خەستخانەی کۆیە شەهید دکتۆر خالیدی و سنووری کۆیەش داواکاریمان ئەوەیە بێن بەهانای ئەو خەڵکەیەوە ماوەی شەش مانگە بۆ مانگەی و حەف مانگ دەکا ئێمە هیچ بڕە پارەیەکمان وەرنەگرت و ئێستا بەرەبەری جێژنە دوسێ ڕۆژی ما لە بۆ جەژنێ دەرێ ئەمن یەک معاشتان لۆ دەینم دەرێن وەری ناگرین دەرێ ئەوەی وەری دەگری بۆ واریگری ئەوی وەری ناگری خوای لەگەر یعنی زۆربەی هەڕەشەکانی بە دەرکردنە.